ناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان لێدوانێکی وتەبێژی حکومەت هەرێمی کوردستان مامۆستایان نیگەران و تووڕە دەکات سەفین دزەیی وتەبێژی حکومەت هەرێمی کوردستان ڕای دەنێرێت هەر مامۆستایەك سی ڕۆژ داوام نەکات فەسڵ دەکرێت لە بەرامبەردا ئەحمەد کەرکووکی ئەندامی سکرتارەتی یەکێتی مامۆستایانی کوردستان ڕای دەنێرێت پێویستە حکومەت لەو بارەوە داوای لێبردن لە مامۆستایان بکات بە وێندارە ڕێک لە بەڕێزان بەرهەم مستەفا ئەندامی سکرتاری یەکێتی مامۆستایان لە ستۆدیۆی سەرەکی هەروەها لە هەولێرەوە شکریا شێخانی ئەندامی لیژنەی پەروەردە و خوێنی باڵا لە پەرلەمانی کوردستان هەروەها لە شاری هەڵەبجەوە دکتۆر حسێن محەممەد مامۆستای زانکۆ لەگەڵمان دەبێن بۆ تاوتوێکردنی ئەم پرسە لەسەردا راپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکانم درێژە بەم پرسە دەدەین لێدوانێکی سەفین دزەیی وتەبێژی حکومەتی هەرێم مامۆستایان نیگەران و تووڕە دەکات سەفین دزەیی وتەبێژی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند کاتێک وڵات تووشی قەیران و نەهامەتی دەبێتەوە نابێت مامۆستایان و غەیرە مامۆستایان تەنیا بیر لە بژێی خۆیان بکەنەوە وتەبێژەکەی حکومەت ئاماژە بەوە دەکات هەر مامۆستایەك سی ڕۆژ داوام نەکات فەسڵ دەکرێت لای خۆشەوە ئەحمەد کەرکووکی ئەندامی سکرتارێتی یەکێتی مامۆستایانی کوردستان وەڵامی لێدوانی وتەبێژی حکومەتی هەرێم دەداتەوە و ڕای دەگەیەنێت پێویستە حکومەت داوای لێبوردن لە مامۆستایان بکات لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو یەکێتی مامۆستایان یاداشتێکی پێنج خاڵی ئاراستەی حکومەتی هەرێم کرد کە تایبەت بوو بە باشکردنی بژێوی مامۆستا و یەکیمانی داهاتوو وەک کۆتا ڕۆژ بۆ وەڵامدانەوەی داواکاریەکانیان دیاری کرد بە پێچەوانەوە هەڵوێستی توندتریان دەبێت هاوکات مامۆستای هەژزانکۆ لە سنووری پارێزگای سلێمانی داوایان کرد پێداچوونەوە بە باشەکەوتی موژەی مامۆستایان دابکرێت بە پێچەوانەوە هیچ گرنگێک نییە بۆ دەستپێکردنەوەی داوامی ساڵی نوێی خوێندن لەو زانکۆیانەدا دوباره سلاوتان لبید برزان سپاس بۆ میوانەکانمان ماوسە بەرهەم بەخێر بن ئەگەر سەرەتا لە بەڕێزستانەوە دەست پێ بکەین بەردلەوەی بچینە سەر لێدوانەکەی وتەبێژی حکومەت سەبارەت بە فەسڵکردنی مامۆستایان حەز دەکەم باس لە دۆخی مامۆستایانی کوردستان بکەین ئێستا مامۆستایانی کوردستان دوای زیاتر لە ساڵێک لە قەیرانی دارای لە چ باردۆخێکدا بەڵێ سەرەتا سوپاس بۆ ئێوەی بەڕێز بۆ میواندارەکەتان بێگومان ئێمە بیرمان نەچێت ئێستا مامۆستایان لە دۆخێکی زۆر خراپدان و پێمان وابوو کە حکومەتی هەرێمی کوردستان ئێستا لە مەهاناتی مامۆسا بە تایبەتی و بە گشتی لە فەرمانبەران گشتووە بەڵام بەداخەوە تا ئێستا ئەم دۆخە بە هەند وەرنەگیرەوە جا ئەوەش ڕەنگە بەشە لە هۆکارەکەی ئەوە بێت کە پرۆسەی پەروەردە هیچ ئەهمیەتێک و گرنگییەکی لای حکومەتی هەرێمی کوردستان نیە یاخود لای دەسەڵاتدارانی سیاسی ئەم هەرێمە تا ئێستا بایخ و گرنگی پرۆسەی پەروەردە تێنەگەیشتوون بیرمان نەچێت ئێمە لە ساڵی ڕابردوودا
دوخه کمان به هر چونی بیا کنم من نصالی رزگار کنی خوندن دوخه کمان تیپ رن بالام پیمان وابو لما ویدا حکمت به خوی داده شد و گرفته شهر سر دکاد و پیدا شونو بو خشت سپاوی که خشت بناودن در پاشکوتی موچا پیدا شونو یک بو داده کار کل راسی دا هیچ بنمایشی یاسایی و لغیابی پرلمان دا امکرا و پیمان وابو لگل امانه دا گونجه و نگرانه کنی ما مساین در روینه تو بالام بدا خوا نک امانه نکرا لیرو لوی لدوانک دا بینین که هم باری درونی ما مساین تیک دشکیند و هم بجور لجور کن دکری بوتی رسوکایتی با فرمانبرانی کردستان بله زور باش بوتی هم لدوانه و تبیج حکمت سکایتی با مامۆستایانی کوردستان خۆی لە ڕاستیدا من ئەمڕۆ لێدوانە کە بیستم بەڕاستی زۆر زۆر بێتاقەتی کردم و غەمباری کردم بەوەی کە تا ئێستا حکومەت لە گرنگی پرۆسەی پەروەردە تێنەگەیشتووە و پێم وابوو لە ڕابردوودا نیگەرانەکانی مامۆستا بۆتە ئەوەی کە حکومەت هەوڵ بدات مامۆستا ئاش بکاتەوە لەگەڵ خۆیدا و بتوانێت رۆڵی مامۆستا بە گرنگ لەبەر چاوبکرێت بەڵام کاتێک وتەبێژەکەی حکومەتی قسە دەکات بێگومان پیتێکی وتەبێژەکە تەعبیرە لە سیاسەتی ئەم حکومەتە ئێمە بیرمان نەچێت لە هەفتەی ڕابردووە یادداشتێکمان دا بە حکومەت باسمان لە گرنگی پرۆسەی پەروەردە کرد باسمان لەوە کرد کە دەرگای قوتابخانە لەگەری داخستنی هەیە گەر تۆ پێداچوونەوە بە خشتەی موچەی مامۆستایانەکەی بە تایبەتی ئەم گرنگی و ئەهمیەتانەمان قسوەڕ ڕوو بەڵام بەداخەوە ئەم ڕۆیەت باس لەوە دەکات کە مامۆسا دوای سی ڕۆژ فەسڵ دەکرێت من ئەمێت لێرەوە بە مامۆسایانی خۆشەویستی بڵێم کە ئەم وتەیەی ئەمڕۆ کە لەلایەن وتەبێژی حکومەتەوە فڕێدرا بەڕاستی هیچ ئەهمیەتیشی نیە چونکە بۆ لە ئاساسدا بنەمایەکی زانستی نیە و بنەمایەکی یاساییش نیە لە کاتێکا کە من دەبم بە فەرمانبەری حکومەت با نایە بنێن گرێبەست گرێبەستێک هەیە لە نێوان من و حکومەتە کۆمەڵێ مافم هەیە لای حکومەت دەبێت بمداتێ لە بەرامبەر جێبەجێکردنی کۆمەڵی ئەرکان ئێمە وەکو مامۆسایان لەلایەن حکومەتەوە دەست خراوەتە قوتمان بژێویمان موچەکەمان یاری پێکراوە بە شێوەیەکی زۆر نایاسایی واتە تۆ مافی منی پێشێل کردووە لەسەر و ئەمەوە جارێکی تر وتەبێژەکەی حکومەت دەڵێ ئەگەر نەژێیتەوە بۆ دەوام دوای سی ڕۆژ فەسڵ یەکەم بۆیە من کاڵم بنەمایەکی یاسایی و زانستی نیە ئەلێرا دەردەکەوێت حکومەت بە هیچ شێوەیەک ناتوانێم ڕەفتارە بکات کاتێک دەتوانێم ڕەفتارە بەرامبەر فەرمانبەری یان مامۆستا بکات کە تۆ داواکاریەکانی منی جێبەجێ کردبێ بەو شێوەی کە بەڕێنمایی و بە یاساکان بڕیاری لەسەر دراوە ئەو کاتە لە ئەنجامی نەهاتنی منەوە تۆ توانی بە سی ڕۆژ فەسڵ بکەی بەڵام ئایا دەکرێت شارێک دوو شار فەسڵ بکرێت بۆیە ئەم قسە نەکردنی باشترە پێم وایە بە زووترین کات داوای لێ بردن بکات چونکە ئەم قسە نەک خزمەتی بە پرۆسەی پەروەردە و دۆخی هەرێمی کوردستان نەکرد بەڵکو بە بۆچوونی من زیانی گەیان و مامۆستایان سوورترە بن لەسەرەوەی کە بەڵێ ئەگەر پاشەکەوتی موچە چاوپێخشاندنەوەی پیانەکرێت ئامادە نین دەرگای خوێندن بکەنەوە و چێژە چێ زەنگی خوێندن لێدا با بچێت بە خۆی زەنگی ساڵی خوێندن لێ با ئیتر حکومەتە بەرپرسانی حکومیە هەر کەسێکە با بچێتەوە بکات بەڵام ئێمەی مامۆستایان ئامادە نین بەو دۆخە هەستیارەوە کە بەڕاستی پێمان وایە دۆخێکی دژوار ڕووی کردە مامۆستایان بە تایبەتی بە فەرمانبەرانی هەرێمی کوردستان پێمان وانێ بەو شێوە پایین دەوام بکەین ئەگەر بچینە لای بچینە هەولێر لای شوکری خان شوکری خان زۆر سوپاس بۆ بەشداریت لە بەرنامەکەمان دەمەوێت ڕای بەڕێزتان وەکو ئەندامێکی لێژنەی پەروەردە خوێنی باڵا لە پەرلەمانی کوردستان دەربارەی ژیان و گوزەرانی مامۆستایانی زانکۆ مامۆستایانی پەیمانگا مامۆستایانی قوتابخانەکان بزانین بنای خوای گەورە مهربان بەڵێ بەداخەوە بەڕاستی ئەوەی حکومەتی هەرێمی کوردستان بەرامبەر بە مامۆستایان و هەروەها سەرزەم فەرمانبەرانی هەرێمی کوردستان کردووە لە جیهان وێنەی نەبووە لە هیچ پەرتوکێکی ئاسمانی و لە هیچ یاسا و ڕێسایەک جێگای نابێتەوە پاشەکەوتی بە زۆرم لێ بەڕاستی ئەمە دەتوانین بڵێن ستەمە دەتوانین بڵێن شکاندنی شکۆی مامۆستایە دەتوانین بڵێن حیساب نەکردنە بۆ سەرجەم فەرمانبەران و هەروەها مامۆستایانی خەڵکی مامۆستایانی هەرێمی کوردستان بەڵێ دیارە ئەوەی ئێمە بینیمانە بەڕاستی مامۆستایان زۆر بە ئارام بووینە بەرامبەر بە حکومەتی هەرێمی کوردستان حکومەتی هەرێمی کوردستان دەبووایە بەردەوام سوپاس و پێزانینی خۆی بەرامبەر بە مامۆستایان دەربڕی بە نەک لەسەر زاری وتەبێژەکەی دەست بە هەرەشە و گرەشە بکرێت و هەرەشەی ئەوە بکەن کە مامۆستایان فەسم دەکرێت ئێمە لێرە ڕادەگەینین وەکو لێژنەی پەروەردە و خوێنی باڵا وەکو ئەندامێکی ئەو لێژنە ئێمە پاڵپشتی تەواوی خۆمان بۆ داواکاری مامۆستایان ڕادەگەینین و ئەو پێنج خاڵی کە یەکێتی مامۆستایان خستیانە ڕووی ئێمە پاڵپشتی تەواوی خۆمان دەردەبڕین و دەڵێین بەڕاستی ئەمانە مافی سەرەتاییین و دەبێ ئەو مافانە جێبەجێ بکرێ و حکومەتی هەرێمی کوردستان بە هیچ شێوازێک بە پێی یاسا بۆی نییە ئەم هەرەشەیە لە مامۆستایان بکات لەبەرەوەی لە کاتێکدا مامۆستا فەسم دەکرێ ئەگەر
اگر ما في تاوي خوي بي بدري و لكاتي دا كما في بي نادري انا ناتواندريش بزوري داوي ارچيلي بكري اما من لرب سيارك لحكمتي هريمي كردستان لكم حكمتي هريمي كردستان وبرفرسا حزبية كان بطيبتي لهردو حزبي دا صلاة دار اتسبع زي چيان داولا لشري داعشا بودا بي انبازة تنها مع مستيان بودا بي تنها فرمان برانو خلچي هجارو ندار انبازة بدا دا انبازة تاكي استا حكمتي هريمي كردستان زياتر لشش مليار دولاري خلچي هريمي فرمان برانو مع مستيان قرزارا لماوي شش من جرابر دو دتواني كاكوي او موتسي كدايوتي تنها اقا امام استاين زانكو امام استاين كو بكريتو دكا دوما دو موتسي داوا يعني كابلة اقا شج مانجي داعتوش دكا تسوار موتسا اما لچين داري لهيش ريش زيهان ولا صالكا حكمة تسوار موتسا بفرمان بران بدا لدي داري ميري من خوم اما دبم لين بلا علي علاق كبربرسي بانكي ناودي حكومتي عراق وتي لقلكاتك دا كلا بانيلك لقل بريس قبات طالباني قفتو قوي دا كير زور بتندي رخني لحكومتي هريمي كردستان قرد قوتي ايه بهانتان شري داعش اي امج لشري داعش نين وكو ايه بو تاكو ايستا ايما يقروش بوتسي فرمان بران من دوانا خستوا فرمان بران وما مستيان بو ايوا لچن در امد زيقاي دبيتو ايو موتسي فرمان برانو ما مستيانو وخانا نشان نادن اول سرتانه وكو اركيكا برامبرتان براسي ام زور نيجيران زور باشا شكرا خان بالا وما في ما مستانه دبي بيدات شنو بكري لما انا ضليني حكمتي هريمي كردستان بوا لا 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 ليش لا دانش نكاني حكمتي هريم كردستان جمارة شيستو بينز لبرجي بينز حكمتي هريم كردستان ضلي مانغ بمانغ ببي زياد بوني داها بيدات سنو دكري با بمباشا كوتا دي او نرخي نوت لا بيستو بينز دولار جيش توتا تسلو شوز دولار رزكي تسلو حف دولار او سر رای اوجداهاتی حکومتی هریم کردستان لهم ریکو زیادی کردو لفروش نی نود با بوری لفروش نی نود با تانکر و بالا زور باشا بازو لرسومات لخالص نوری کانا ای بوتی پیدا چونو با پاشا کوتا ناکره ای بو تاکی من براسی اوی من دی بینم براسی حکومتی هریم کردستان دیوی خلچی هریم کردستان با تایبتی فرمان برانو ما مستان بداخو خفت بکجی شکویان بشچینه اما براسي زور نيجراني لمانا بلا زور باش شكري خان كواتا بيدوا برز ليد شوينك دا حكومه بمشي به معموله لقل مع مسيان دناكات اما لهيش شينك برو للتاريخ بخوينا لو استا لهم ولا تاني صروي زمين تمشابك لهيش شين اشتوانا بطاشا كوتي بزورة بلي ولا تيونان كيستا لقيراني چي داراي زور قول دا انزا رقمي حسابي بو هر متخوري چي ولا تكي كردوا با متخوران راقيان دو بون منتو دبي بوت هي مانگانا لصدا پنزاي متخي خود رابشي اما اللي ردلين اگر حكمت نياس باك برامبر بفرمان برانو برامبر بمتخوران و برامبر بمامستيان بوت رقمي حسابيان بوناكا خو وزارتي خويني بالا هر لسرتاوا پروژه چي پیشکش بحكمتي هريمي كردستان كرد داوا كرد پروژه چي سروپري پیشکش كرد و داوا كرد بو هر ما مستاكو فرمان بر يغلم هريمي كردستان دبي رقم حسابي بكري اما زور الى دل نوايي و هر واحد دسيت تسوار سيو بازني يا بلا زور سباس لبر استا فرمان بر بون من بيان ام حكومتنا مني لبر اما بفي يا سانكرا فرمان بر ما مستمات واني ناتواني داوي ام حقب كاتو تنها بزاره شي دلن ولا موتي هل هيز فرمان بر اغناتشوني اما جيما لدي ها بليني تري ام حكومت ابو او انت استثمر لني اشتري ان زي بزيك دو تاكو فرمان بران وخلشي هريمي كردستان وما مستيان بالنيا بنبو بو بلين زاره شي حكومتي هريمي كردستان بلا زور سپاس تکم دواتر لگرین ولای برز شکری خان زور سپاس تکین ما مستقر بگنم ولای برز سبارت با اوی که پیدوه دبیت حکمت ما مستقر فصل کهت یا خود ما مستقر حکمت فصل کن خویل راسی دا اوی امرو لان و تبیجه که
حکمت هرمی کوردستان و راگەیاندرا رەنگە پێچەوانەکەی ڕاست بێت چونکە من سەرەتای بەرنامەکە ڕوونم کردەوە بەڕێز شکریا خان و کۆندامێکی پەرلەمانی کوردستان ئەو حەقەتی ڕوون کردەوە بەڕاستی ئەمەی پەندێکی کوردی هەیە لە هەڵگرتنی بەردی زل نیشانەی نەهاویشتنێتی ئەمەی ئەمڕۆ وتەبێژەکە وتی هیچ بنەمایەکی یاسایی نیە و بنەمایەکی زانستیشی نیە و ناشتوانی ئەم کارە بکات چونکە بۆ لە ئاسازە تۆ مافی مامۆسا و پێشێل کردووە ناتوانی مامۆسا فەسڵ بکەی من پرسیار لە وتەبێژەکەی حکومەت دەکەم چێ ئەبێ حکومەت فەسڵ بکە یانی ئەمە قسەکەیە ئەو حکومەتی کە سێ مانگ جارێکەوە بێتەوە او حکومتی سامانی امیلته بطالانه باو سامانی جرزوی سرزوی بطالانه باو کز نازانه چیلیه او حکومتی که سوکاتی به کسوکاری شهیدانه کاو به پیشمرگا کاو طمع کروته مو چیکم اندامه که هر دو قاشینی مو چکه یبرت دبی شی فصل کری من پیمو اپ چوانه کی راستا دبی حولاتیانی هریمی کوردستان ما مصایان فرمانبران کار کن که ام حکومت فصل کن نک اوان هستن بسر ایموا بەوشێ و قسە بکەن و لایانی دەرونی ئێمە بشێوێنن و بە شێوەیەک وا خۆیان نیشاندن کەمان حکومەت دەکەن بێکەمە کوڕی لە ئاساسدا حکومەت لە هەرێمی کوردستانە نەماوە ئەگەر حکومەتی حکومەت بێ لانی کەم دەبێ هەفتەی کە ڕەتێ 15 ڕۆژ جارێک کۆبوونەوەی هەبێ بزانێ وەزعی ئەم میلەتە بەکوێ گەیشتووە بەڵام ئەم حکومەتە خۆی سێ مانگ جارێکەوە بێتەوە ئەم حکومەتە لەسەر جەم سێکتەرەکانی وڵاتە فەشەلیە ناو کاکە ژیان ئەم با کاک سەفین کە وتەبێژی حکومەتە با بچێ ئەو کەسانە فەسڵ بکات کە لە بەدرێژایی هەشت کابینە بدرجای هش کابین روز وزیر نبود ل حکمتا بلام با خانه نشین کرا و با پلی وزیر یعنی بابچی امانه فصل که بابچی او صدان هزار بندیوارانه فصل کار که لبات شوار دنگی حزب کان کاتی خوی کس بیان کردو هنا و یانو اس امر هلا وسانی ابو دروز بوا بابچی امانه فصل که نگما موصایه که دوای معاناتی خویا که اگر اقل و تکی برز و تبیجی سروچ حکمت بیا باز لا بعیبی زانکا ما مصاشون بجی خوی بکره ای باشه تو داوی نویشی تندروز لمنه که اینا بیا من لخم بر رخصینی بوچ چه عیبه ایشی تیا من داوی حقی خوام کم یعنی که جوله و تکیه گریه الله عیبه یعنی با عیبه زانید که من بو هرشون بجوی خوامانه که این بو آگا من لوزعنیه جا ایچی که تیلا لم حالتانا یعنی منو که قصیل سب کم هم سیاسی یعنی ولاتی اما حکمتی هم حکمتی هریمی اما ده همیشه ایش لسر عاطفی تاشی کوردەکان یعنی بۆ نمونە مناڵی پێشمەرگا کە سوکاری شەهیدان یعنی باشە کە تۆنە پێشمەرگە و لا گرنگا کە من ناوی پێشمەرگە زۆر بە پیرۆزە زانم و هەموو ماشانازی بە پێشمەرگەوە کەین ڕەنگە پێشمەرگە نەبێ من و تۆ نەتانی ئەم بەرنامە لێرا بکەین هەومان کۆچی لەسەرەوە کە پێشمەرگە قوربانی ئەیا لە پێناو پاراستنی ئەم گەل وڵاتەیە بەڵام کە تۆ وەکو حکومەت یاری لەسەر عاتفی خەڵکەکەی پێشمەرگە و بەلاوە گرنگە ئەی بۆ ژیانی پێشمەرگەیە ئەی بۆ پێشمەرگە ئابینین بە ژیانێکی کولەمەرگی ژیانە باتە سەر کەواتە ئەمە بێژگەلەوە یاریکردنە لەسەر عاتفی خەڵک هیچی تر نیە من بۆیە لەم کەناڵە بەڕێزی ئێوە لەم بەرنامە بەڕێزی ئێوە داوا ئەکەم یاری بە عاتفەیان نەکرێت ئەم بەڕێزانە کە سوکاری خوێنکاران خەڵکی کوردستان کە سوکاری قوتابیان ئەوانەی کە مناڵێکیان خوێنکارە قوتابیە بێن پاڵپشتی مامەسا بکەن بەانی بەو قسانە کاریان تێنەکات ئەبێ ئێمە مناڵی کورد فێر بکەین چۆن مافی داوای مافەکانی خۆی بکە یعنی ئەم دەسەڵاتی ئێمە تاچی بزێوی ناوێ تاچی دەستەمۆیە یعنی بەداخەوە یەکێک لە کێشەکان و لە گرفتەکانی ئێمە ئەوەیە دەنا زۆر زۆر شەرمی یعنی من ئەگەر خۆم وتەبێژی حکومەت بم یاخود سەرۆکی حکومەت بم ئەسڵان ئەمڕۆ داوای لێبوردنم لە مامۆسایە نەکرد بەڵام تۆ زۆر زۆر بێشەرمانە یەیت ئەڵێیت فەسڵی مامۆساکەم دوای سی ڕۆژ باشە تۆ هەروە مامۆسایی تۆ فەسڵیەکەی مامۆسای ئەم وڵاتە فەرمانبەری ئەم وڵاتە لانی کەم 5-6 ملیۆنی لای تۆیە موچی سێ مانگونی و چوار مانگی ساڵی رابردوود نایەوە چۆن حەق بە خۆ دێی مامۆسا فەسڵەکەی بۆیە من لێرە ببورە لێرەوە مامۆسایان دڵنیا کەم و هەر لە ئەساسدا قسەکە بنەمای نیە و ئەهمیەتی نیە لای مامۆسایان و سووری لەسەر داواکارەکانی زۆر باش ئێوە سوور لەسەر داواکارن وەکو یەکێتی مامۆسایان بەڵام تا ئێستا هیچ یعنی سەرداوێک هەیە کە وەڵامی داواکارەکانی ئێوە بدرێتەوە مەسەلەن ئێوە لە یازدەی مانگەوە کۆمەڵە گاداشتان ئاراستی حکومەت کرد کە یەکین و دواوادەیە هیچ ئەوەی کێ سەرداوێک کە وەڵامی ئێوە بدرێتەوە لە ڕاستیدا خۆی وەکو سەرەتا ئاماژەم پیا و دەبێژی حکومەت ڕەسمی سیاسەتی و حکومەتا ئاکا يعني أم قصي أمر أتوانم بلم بجورك لو والله مور ما قرتوا راس إما معيدة كمان تاي تشينو بحكم دانا وباشا بلام أم قصي يعني جورك لبي عملي دروس كل هم لا يشتي ما مصياني كروسان كمن نام دوا برجاري يشتي ما مصياني كروسان ألا سر أم يزاب دم شو كا دوا جاري ما كوبونه وي خوما عندك إنه رنجا برجار رنجا رنجا هوا لويس جنب إنه كوي يشتي ما مصيان أمي أدنى كم أول ربع من خوش زور زور خوش حالم بويك تأسا كودنجيك هيا هوا دارم إما هاوڕیان مە لە ناوی یەکێتی مامۆسایان بە سەرجەم بۆ چوونە جیاوازەکانەوە ئەوەی پێشو دووبارە نەکەینەوە لە نیوەی ڕێگا یەکجێ نەهێڵین بۆی پەیامی مامۆسا سەر بخەین مامۆسا بۆ خۆشت بڕوات بەوەیە تا کۆتایی ڕێگا
همو لیستەکانی ئەو یەکێتی مامۆستایان بەرامبەر داواکاری مامۆستایان بەیەکەوە بن. من هەمیشە ئەو ترسەم هەیە خۆم بەڵێ فعلاً وایە بەڵام بێئومێدی ژنیم من پێم وایە ئەمڕۆ معاناتی دژوار ئەو ژیانە سەختەی مامۆستایان سەرجە مامۆستایانی کۆکردبێت. جا ئێمە ئەگەر وەکو یەکێتی مامۆستایان بمانەوە نوێنەرایەتی ڕاستەقینەی مامۆستایان کەین دەبێت لەگەڵ مامۆستایان نابین. خۆ ئەگەر نەمانەوێت لەگەڵ مامۆستایان دابین و پشتیان تێبکەین مامۆستایان لەسەر ئێمە ناوەسێ. ئێستا مامۆستا ئەگەر بزانێ یەکێتی مامۆستایان تەعبیر لە رابوچونی اوناکا نه ایشی به چتی ما مسایانی کورسانا نه ایشی به حزب نه ایشی به دصلاتا خو بریاری خو یا چکه امرو قوتی پیشل کراوه جرفانی پیشل کراوه و ما فسرته اگانی پیشل کراوه باش او ما بابتا تاو کو یک نو یو ولا مدرینو پروسه خون را دگرن نه خیر تو من تای چونو هیوا دارین حکومت ولا من باتو ل دوای چونو سی هنگاوی تر من دیاری کدو یک ل یک سختره و لم كان الله من ناتو انا مرايقينم شوكا وكو التزامي شي رخراوي بيغمانه بيكوا او بابتا باش سباستكم بلا شكري خان اگر بين اولاي برستان سبارت بويكا كي مثلا ايا ودا وكاريني كي استا ماموسياني زانكو و ماموسياني قطابخانه وبلين اماده كان هي انا ايا دا وكاري وند قرسم ك حكمت نتواني جيب جيام كاتو و بروسي كويندن بو هيب كيوتا مترسيوا ببوره اگر پرسیاره که با کورتی دوباره که بله بله پرسیاره که با کورتی سبارد بوی که او داواکارانی که استا چون تویجی ماموستایان هنه لقطاب خانه کن لعماده کن لزنکو لپیمانگه کن داواکاری اونده قرصن که حکومت نتوانه جبه جام که و لانجام دا یعنی پروسه خویندن بکیو تا خطره و لسالی نویده بله دیاره براسی خلکی هریبی کردستان ماوی نزدیکی او سه ساله بعضی زوریان دا و پیمانیه یعنی او داوکاری که ما مستیان هنه و قطابیان و خوین کاران هنه داوکاری کن اون دا قرز بی بلکو داوکاری کن داوکاری زور سادن و مافکان مافی زور سادن که پیست حکومتی هریبی کردستان خم خور تربیه براسی بدم چه شی حاولاتیان و هر و حقوقتابیان و مامستایان بسه دیار وزارتی پرورده دتوانی بلند همه وزارت کام بالا وزارتی پرورده با حکمی اوی دتوانی بلند جورترین وزارت علا لهرمی کردستان بر پسیارتی چی زور زوری لاستودا بپی داتای وزارتی خودی وزارتی پرورده خویان 2015 2016 دلند 150 قطابخانه کان ما پیستیان بنوجن کرد نویا من حظ دکم اگر درفته به هندک داتا بخمرو ببرستان کبزانین وزارتی پرورده براسی چیشه زورا لسالی رابردو 30,000 خویندکار لسرزم آستکان بتایبتی لقوناغی بن رتیوازیان لخویندن هینا بی اما براسی اما کارساتا لبروی بپی یاسا خویندنی قوناغی بن رتی الزامیه کالکاتێک دا 30,000 خویندکار وازیان لخویندن هێناوە اما براسی دەبێ حکومەتی هەرێمی کوردستان لێی بەرپرسیارە بەشی هەر زۆریان بەهۆی نەبوونی و کە زۆرێک لە دایکان باوچیان کە ئیشیان دەست ناکەوێ و ناتوانن کرێ هاتوچۆ و مەسرەفی منداڵەکانیان بکەن ناچارە منداڵەکانیان بچن لەبۆ ئیشکردن و لە 134 قوتابخانە لە هەرێمی کوردستانە لە کابینە دەوام دەکەن و 36 قطابخانش قره يعني براسي اما يعني اما دبي حكمتي هريمي كلسان غمي بي بخوا و لسالي رابردو ستو نوتو پینس هزار خويندكار لسرزم قناغ كان در نتسون در نتسون او هم خويندكارا لهم قناغ زياوزي كان ماني تسي دا گيني و هروها 13,000 مامستا با بيانو زيازيا اذا مولتي انور گرتوا دای بشی چی زور لو ما مستانه به زانیار یکانی اما لبروی او موس او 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 ربع موسی کوریده گرن بشی بجی جیانی انا کبو نا صار بونا پنابنو ایج بکنو ل دوام رسمی خوان اجازه ور گرن لا اما هرمی کوردستان زیاتر ل 7000 قطاب خانه مان هيا کتی کنها 1738 قطاب خانه توی جری کمالاتی انتی اده هی لکاتی ده که توی جری کمالاتی زور ضروره لهم قطاب خانه یک هبه و هروها بلا لکوی 7,000
لكوي 7000 قتاب خانة لهريمي كردستانا تصار 6633 قتاب خانة تاقيقيا تيادانية وإما لهريمي كردستانا ستو بستو شش هزار مامسته بمامسته هنی گری بستی شوا ده اهم مامسته براستی تو نتوانی بجوی چی جیانی چی ممنوندانه هم با دابین بکره موچه هم لکاتی خوی پی بدره او ربع موچه که دجدره لکاتی خوی پی هم نادره ده مامسته نتوانه لکاتی دا که لباره چی درونی آرام نبه نتوانه ارچی سرشانی خوی زیب زیب کاتن دیار محرمی کردستانی شا 1,706,000 خوندکار هن یعنی سیر که یعنی سیری ام معادله که لهرمی کردستان 5,000,000 خل به همو حولاتی هیا لمانه میلیون اکو بلا سپاس تاگه 706 خوندکار هن و لهمان کاتیشا 32,000 فرمان بر لوزارتی پرورده هیا بلا سپاس تاگه شکریه خان بله سپاس دکم دیاره بوره درنگ دنگه که ایمه دگه تا اولای جناب سپاس دکم دواتر دکرم اولای برز استا دیاره برز کاک شورج غفور و تبیج وزارتی پرورده لگل منده بید کاک شورج سپاس با پیونده کت لسردوخی ماموستان و ایو اکو وزارتی پرورده حکومت تیره میکروسان چیتان کردو و سبارت با داوکاری یچیتی ماموستانش ایو چیتان کردو تا استا بوی که پروسی خوین لسالی رزو احترام بو هدو میوانا کتان هیا بدل همو شتیک دبی هندیک برده کارانه اما کاد لکسر و موضوعانا بکی که دینا برگوی مانو برگوی مانده کون چاره بدل همو شتیک اوی که کارکتفین برس کارکتفین تویتی باسی کزوا تنها باس کدنی تعلیماتی که کار پیکرا و که هر موچه خورگ اگر سی روز دابرانی ها بود چه ببردوان بیاتی ببچر اول خدمت که این آمینه یعنی امر رای نمایی انجومنی وزیران و وزیر سلط سالی که کاری پیدا گرد که جاران بسی قانون و خدمه عراقی اگر دابران هبویایا او دو روشنامی فرمی را دا گینزا و برا سویج آگه دا دکرایا و بلا میسا بمشوی که یعنی امر تعلیماتی که کار تکراوا لناو انجومنی بلا انشتگنیه که امر دکراتوی هر صداتی خیلی نویه به نوی بوب زور باشه که شورش کەواتا ئەمە ڕای فەرمی حکومەت هێرێمی و وەزارەتی پەروەردە نییە کە هەر مامۆستایەك 30 ڕۆژ دەوام نەکات فەسڵ بکرێت ئەمە ڕێنمایی ئەنجومەنی وەزیرانە کە هەیەوە تەعلیماتی پارتێکراوە شتێک نییە کە تازە دێت ئەمە نەهەڕەشەیە نەلەلابێ لەو چوارچێوانە ئێمە بەخسەکان بگوازینەوە بۆ ئەو مەسەلە ئەو تیۆریە تۆڕەوانی کە ئێستا باوە لەناو کۆمەڵگای کوردیدا بداخو اما بسیک اقتکیا بسیکی تری اویا که دعوی کردنی حق و ما فی ما موسیان شکل دنیشی و روایه یعنی که نهی کسی جدانیا بلام فوزادی کدن ناسوشتیا اما دبینین کمالگا کمان توشی خیرانی که جوری دارایی سربازی با عامتا توشی خیرانی که جوری بوا که هر همو مانی تیو گلانی همو مانی تیو توشی بوینا باشه اما بور رزگار بون لم خیرانه ابی چی یا اوتا ابی همون چیک بدین یا اوتا ابی دان بخو من دا بدین بو باش تکدنی وضعه باشه باشه پرانی ام خیرانه باشه کاک شورش بله کاک شورش استا با کورتی سبارت باوی استا هر ماموسته یک لسال یا انده دا 30 روش دوام نکات فصل دکرید یا نه یا آخر مثلا اگر رنمایش بید خوصا کرنی ماموسته یا لسروه که حکومتیش موچەکەی وەکو پێویست نییە بۆ نمونە ئەگەر چ کاتێک باز دەکەم و کاتە باڕێنمایەکە جێبەجێکای کە تاوی موچەکە وە 30 ڕۆژ جارێک لە کاتی خۆیدا بدرێت عەزیزەکەم جەنابی وەزیری پەروەردە خودی وەزارەتی پەروەردە لە ماوەی ئەم دو ساڵی کە قەیرانە تووشی هەرێمی کوردستان بووە ئاسانکاریەکی تایبەتی کردووە ئاسانکاریەکی تاسیشی کردووە بۆ خودی مامۆستایان لە هەرێمی کوردستاندا واتە اگر مامۆستایان لەو ماوەیەشدا کەمێک لە کەمکاریانە بوو بێت کێشەیەک شتێکیان هەبوو بێت وەزارەتی پەروەردەش کەمێک شلی گرتووە بۆیان یعنی ئەمە نەبووە وەکو جاران دیسانەوە بە هەمان ڕێنمایی و تووندوەوانە کار بکاتەوە لەو یارمەتی هەموو مامۆستایانیداوە بە ئاگاداری هەر هەمویانەوە جەنابی وەزیری پەروەردە کاری کردووە بۆ هەر هەموو مامۆستایان لەم قەیرانەدا کاری کردووە بۆ ئەوەی کە گەندەڵی کەم نەمێنێت کاری کردووە بۆ ئەوەی کە ڕۆتی ناد نەمێنێت کاری کردووە بۆ ئەوەی کە مامۆستایان
بتوانن بس شغله شوي خويان ورجلين بدل لو يكه معاشكين كم موشكين كم بوتوا بلام هم صار الرأي هم وانا أبي واقع بينانا بيتينه وجاري شون ذكره رخراوي كي كمالجاي مدني رخ تايكوتي خوينتن كار بلا أما بيشواني كار كتني أو رخراواني كمالجاي مدني أزاني بوتي شكرا رخراوي كمالجاي مدني كاري داخل سري فرمانگەکانی حکومەت نیە کاری پەکخستنی کارەکانی حکومەت و ڕاگرتنی خوێندن نیە کاری گەیاندنی ناڕەزایەتیەکانی گەلە بە دەسەڵات وەکو بوونی پردێکە لە نێوان دەسەڵات و خەڵکدا ئەمە کاری ڕێکخراوی کۆمەلگای مەدەنیە نەک وەک ئەو برادەرەی کە دەی یەک بەخۆی دەخیڕێنە ئەوە ئێمە دەوام ناکەین ئوستاز گیان ئێمە ئەزانین دۆخەکە دۆخێکی باش نیە خەیراناویە پێش مەرگە لە سەنگەرەکانی شەڕایە بەڵام لەگەڵ هەموو ئەوانشدا مامۆستا حەقی خۆیە ناڕەزایەتی دەربڕێت بەڵام بەلەبەر چاوگرتنی دۆخەکە بەلەبەر چاوگرتنی حوکم قوتابیانی کە مناوی پێشمەرگەکانی لەبەرەکانی شەڕ بله کاتشمان کەمەوە بەڵام تۆ وەڵامی پرسیارەکەی سەبارەت بەوەی کە مامۆستا فەسڵ دەکرێت یاخود ناگەرسی ڕۆژ دەوام نەکات بەپێی یاسە مامەڵە لەگەڵ دەکرێت پێم وتی کە وەزارەتی پەروەردە جناب وەزیری پەروەردە ڕاستەوخۆ ئاسانکاری تەواوی بۆ مامۆستایان کردووە و بەردەوام بەبەردەوامی خۆی بەرگریکاری هەق و مافی مامۆستایان بووە چ لە ناو حکومەتی هەرێمی کوردستان و شەو ڕۆژ لەگەڵ ڕێکخراوەکان چ ئەوانی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنیەوان لەناو خۆدان چ لە دەرەوەدا لەگەڵ ڕێکخراوەکان خێرخوازەکان بەبەردەوامی کاری کردووە لەسەر ئەو پرۆسەیە بۆ ئەوەی کە خزمەتی پرۆسەی پەروەردە بکات لەم خێرانەدا نەوەسێ کاری پێوە بۆ بکرێت دەشبێت مامۆستایان دەشبێت ئەم ڕێکخراوانی کۆمەلگای مەدەنی ئێستا قسەی جلەکەن ئەبێت کەمێک پاڵپشتی ئەم دۆخە بن دەبێت ئاگایان لەم دۆخە بێت دەنا مامۆستا حەق و مافی سروشی خۆیەتی کە ناڕەزایەتی دەربڕێت بەڵام نەک بە خۆتا دروستکردن بەڵێ زۆر باشە با دوا پرسیارم سەبارەت بەوەی کە پێت وایە ڕێکخراوی یەکێتی مامۆستایان قسەی زل دەکات و ڕەچاوی بارودۆخەکە ناکات و سەبارەت بە ئەم بەیانامەش کە 11 مانگ دەریان کردبوو و چۆن لەم بەیانامەی دەڕوان زۆر بە کوردی سوپاس دەکەم ئێمە ئێحترام و ڕێزی تایبەتیمان هەیە بۆ یەکێتی مامۆستایان و بە ڕێکخراوێکی گەورەی دەزانی لە هەرێمی کوردستاندا و وەزیر جەنابی وەزیری پەروەردە لە ماوەیەکی کوردا و چەندین جارە لەگەڵیاندا دەنشێت بۆ ئەوەی کە چارەسەریەکی مێوەندی بدۆزرێتەوە بۆ هەموو ئەو شتانی کە لەناو وەزارەتی پەروەردە و لە خودی پرۆسە و سێکتەری پەروەردەدا ڕوودەدات ئەوان واقعبینانە ئیشەکان لەگەڵ هەموو ئەوانشدا بەڵام ناکرێت هانی مامۆستایان و کۆمەلگا و شارع ببرێت بەوەی کە فەوزا دروست بکرێت چونکە ئەمە کاری کۆمەلگای مەدەنی نیە ئەمە ڕێکخراوی کۆمەلگای مەدەنی نیە دەکرێت یەکێتی مامۆستایان فشار دروستکا پاڵەپەستۆ دروستکا لەسەر حکوومەت پاڵەپەستۆ دروستکا لەسەر وەزارەتی پەروەردە بەڵام ناکرێت بڵێت نابێت بخوێنرێت دەرگای قوتابخانەکان پێوە بدرێت ئەگەر ئەمە بەشێک بێت لە مافی مامۆستایان کە وابزانێ مافێکە بۆ مامۆستایان لە بەرامبەریدا پێشێکردنی مافی 1,700,000 قوتابیە لە هەرێمی کوردستاندا بەڵێ سوپاس دەکەین کاک شۆڕش غەفەر و وتەبێژی وەزارەتی پەروەردە سوپاس بۆ بەرزتان بەڵێ بینێرانی بەرز ناوبڕێک وەردەگرین دواتر دەچینە شاری هەڵەبجە لای دکتۆر حسێن محەممەد مامۆستا لە زانکۆی هەڵەبجە لەگەڵمان بمێننەوە Thank you.
بله دوباره سلامتان لیت بارزان بله ما مستعجل با کردی لسر هلویسی ایندی یکی تیم آموزهان برامبر به پروسه خوب نگرشتی کشته به لسر سکانی کاک شورش غفور سواز ولی من لراسیا کاک شورش دیاره و تبیج وزارتی پروردیا دبیق سکانیشی پروردیانه به لچوارچوی پروردیا به لراسیا او با من الیو برادر آقیرانه نازم من نم قیرانه براسی نازم لخوی پرسم قیراندن با مروف هایان با بوتی نازنم من هوارم کردو هواری من دنجی ماموسای لپشتویا پیم سیر او با قیراندن نایو با آخر آوار رزل ماموسا اگرن آخر آوار رزل دنجی نارازی اگرن بویا حالیان بم حالا گشتوا که امرو ایم ای بینی من دوال وزیری پرورده اکم بیتا سرخد رون کرنوی پیویز بدال سرم دوخ آیا قسکی و تبیا جاکا لجی خویت یان رای وزارتی پروردش لجی ترا سبارت بوی که باز لوده که مبرر اینه تو با حکمت که اما قیرانی دارایی که قیرانی دارایی چه دروسی کرد یعنی من امنوا برسم ایمه ماموسان ایمه خلچی کدوسان ایمه مچخوران من بو بازی قماری حکمتی هرم بم حکمتی هرم قماری کردو لگل کمپانی دانا غازا دور راوا من بو بازی کی بم من بو بازی او بم یعنی تو جاشی با پیشمرگ خانشین کردو من بو بازی او بم لراسیا خلچی مردنی آسایی مردو تو بشهید شهیدانی ایتی اخه من بو باجی امشتانه بم ام هلاوسانه ام هلاوسانه همی خویان دروسیان که دوله بس زیاد کردنی چند دنگ یک اساس بویان چاره سر نکرد و تا لراسی دا چشکه چشی دارایینیا او انده چشی که خویان خلقاندیانه لبر زیاد کردنی چند دنگ کو بو او ام دنگانه لی نه بتو دو او چتی ما مسانی کوردستان کا کر رخراوی که اجازه لا پارلمانی کوردستان با پیروی خو هيا بلهم راز که ما مس ایش یچتی ما مسانی پروسه خوین راب گری ایش یچتی ما مسانی پروسه پرورده راب گری ایش یچتی ما مسانی فشار کات کاتک توی ما فکی من پیشه لکی یعنی قصه کله سره یکا کم من بورین نوتم لبرد ثانیه بیگرم و فشاری من خوین نکیه که بکار یانم لگل حکومتا یچتی ما مسانی قصه زلی نکرد و کاجی من یچتی ما مسانی زاد لا پیلا برکی خو زیات رانه کې شاو داوی ما فکی ساده ترین ک که اما فل لا اند صلاتی کوردیو پیشل کراوه و داوا کنه نو ربا گفتو گوب کین بلام او ناوی یعنی قصه زل یعنی امانه لقلقه تشيتي كيش كان ناقون جيك ابو تبيجي وزارت بيو خلصي كي پروردانه بيه با حق يا ابوي كمر ما يو بالله لدوي سير روش فصل كري اخر تو ما فكي من دابين كردو كاكا وتو ما فكي من دابين نكردو بيو شي لكردو لبر يو رن ما يو جناب بكارياني ايشي بينا كريم بس تكم ماوسا بالله غير بشني فارتي الله عبد الله كاك دكتور حسين كاك دكتور زوس باس بو بجداري لا برنامج كمان دا ولي برن لبرس شتاند كين ديارا برسن وابري ابو لسرتا ولا قال مان بي بو يغرفتك هنا مان تواني بمان بورا اگر باز لا جاني ماموسياني زانكوب كين بغشتي و لهريم كوبستان سابوي و دوخه و جاني ماموسياني زانكو لچق استيك دايا و اي اگر وي كا بوي او دوخنا لباريك تيدان لا سالي ايند پروسي خويند راب جيرت پرتا گناي خو زورن روان سلاوري سي بفان و سجن بنراني كنالي اسماني پيام خوشويست پیشکی حضر کم او بلا من اگادار رو بلا راسی او هاوری خوش الستانم کلا بل تا بود باسی چیان کرد پیچی اگر خسیت کم اوانش برای زیشان فرمو بیتی آنو دوباره گرد من دایی لبود نکم نازم آن باسی چیان کرد بل بل سباره بس سارده برستان که دوخی جانی ماموسایانی زانکو لراسی زانکو با همان شوی ماموسایان و فرمانبران و هاولاتیانی تری هرمی کردوسان جانی لپری ناراحتی لو پری د بشریه چونکه او سیستمی بنا او فاشه کو کبنی موچوی تا حکومت هرمی کردستان بنا وی شاکسازی و دستی بو بردو که او بجیوی و قوت و جیانی خوکی بشمیمتی ملتی کرده که همون ملتی کرد با ایوا و امیدی او بو لسایی حکومتی کردیه لسایی بسلاتی کردیه آهی کو اصلاحاتی از کابلام هاشیه دستی خسوتا بین قاقای ملتو جان جوی او خوکی تواو ناراحت کردو ما و ثانی زانکوش به همان شوازی چینی که جتانی تر ایف حالاتی که اوکو ام حالاتی ها بشنی نتانی تا نم هرما اجی توشی او قیرانه بوا خوی جیانی خوی جیانی معلومنالی خوی توشی مینتی ناراحتی و بشنیه که لراتی ها از تنگی زوری دروت کردو بران چون که جانازیت اگر لیاچه هده لگل ماموسا برز و خوشویستکانی پرورده ایش اوه بزوری ماموسایانی پرورده لسلوری شارکی خویانا ماموسانو لمکتب اگلواتی نزید دل معلقی خویانا در سلطه بلان ماموسایانی زانکو با تایبتی ماموسایانی زانکو حلبجا لبر اوه کوا بزوری مالیا لناو حلبجانیا لدروی حلبجا لفتیمانیا زورده هر زوری
مامۆستایان مان لە سلێمانییەوە یەن بۆ هەڵەجە بۆ ئەوەی کرا وانە بڵێنەوانێ هاتوچۆی ڕێگەکە مەسەفی هاتوچۆی ڕێگەکە لە ڕاستیا ئەو ڕوعەموچەی کەوا وەریەگرن تەنها کرێی هاتوچۆکەیان دەڕاهێنێت ئەی لەکوێ ژیانی ماڵ و مناڵیان دابین کەن ئەوانیش ماڵ و مناڵیان هەیە و خوێندکاریان هەیە و تەلەبەیان هەیە و پێویستیان بەوە هەیە کەوا ژیانێکی شەرەفمەندانە و شکۆمەندانە بژین کە ئەمانە کوڕی یان کچی مامۆستای زانکۆن باوکیان یان دایکیان مامۆستای زانکۆیە بەڵام باوکی دایکیان پارە لە باخەڵیانە نییە کە هاتوچۆی ڕێگەکانی پێ بکەن و بێن دەوامی خۆیان بکەن و دەستەکانی خۆیان بڵێنەوانێ بەڵێ زۆر باشە مامۆستا کاک دکتۆر بەڵێ زیاتر لەسەر شانی مامۆستایانی زانکۆ هەتا باقی زۆر باشە کاک دکتۆر سەبارەت بەوەی کە بۆ ئەم قەیراندارە ئاواسێنان چوونە دەرەوەی وڵات گواستنەوەی مەسەلەن ڕاژەر لە زانکۆی حکومیەوە بۆ زانکۆی هەلی لەناو مامۆستایانی زانکۆدا ئەبوونی هەیە لە مەکتەبەکە لە شارەکەی خۆیەتی لە گەرەکەی خۆیەتی نزیک لە ماڵەکەی خۆیەتی بەڵام ئێمە لە هەڵەبجە خوێندکارمان هەیە لە زاخۆوە خوێندکارمان هەیە لە دێوکە خوێندکارمان هەیە لە سۆرانە خوێندکارمان هەیە لە ڕانیە لە قەلازەیە لە کەلار لە کفری لە چمچەماڵ لە قەلازل لە مانان لە هەموو خوێندکارمان هەیە ئیخۆ باوکو دایکی ئەو خوێندکارانەش بە هەمان شێوە یا فەرمانبەر و مچەکران براوە یا کاسبکار و بەهۆی بێپارەیی لە بازارە پارەیان پێنێ باوکو دایکەکانیان کاسبی و مەعیشەتیان نەماوە هەتا مناڵەکانیان بنێرن لە زانکۆکانە بخوێنن بۆیە لە هەردوو سەرێکەوە لەسەرێکەوە دەکەوە ژیانی مامۆستایان لەسەری دووەمی شەوانێ ژیانی خوێندکارەکان کە لەگەڵەوە شارن بەڕاستی مەینەتی و بارگرانی و قورسیەکی یەکجار زۆری کەوتۆتە سەر کە زۆر ئەستەمە کە بتوانرێت خوێندنی ساڵی تازە بەست بکاتەوەبەڵێ بەڵێ پرسیارەکەمان لەسەرەوە واسینان هەیە لەلایەن مامۆستایانی زانکۆ لە پیشەکەیان بەوەی ئەم قەیرانەوە بەڵێ واسێنان هەیە لە مامۆستایانی زانکۆ لە ئەمە لە پیشەکەیان یاخود گواستنەوەی ڕاژەکەیان ئەم حاڵەت هەیە بۆ ئەم قەیرانەی کە ڕووی لە مامۆستایان و لە هەرێمی کوردستان کە بۆی قەیرانیدارەیەوە ناچار بووە هەوڵی ئەوە باب لە شوێنێکی تر چونکە یعنی لە زانکۆیەکی تر بەبەستە یا زانکۆی ئاهلی یا دەرفەتی بۆ دەرەختێ بچێت دەرەوەی وڵات ساڵی نەوەتەکان کە عێراق لە بەهۆی حەساری اقتصادیەوە لە ژیانی ناڕەحەتیاب بینیمان کەوە زۆربەی زۆری مامۆستا باشەکانی زانکۆکانی عێراق و هەروەها هەرێمی کوردستانیش چوونە دەرەوە عێراق و لێ درێژان بە دەرستوتنەوە بە دەرست خزمەتکردیان لە دەرەوەی وڵات بە ئەنجام گیان ئێستاش لە هەرێمی کوردستانە لەبەر ئەوەی مامۆستا بەگشتی و مامۆستای زانکۆ زۆر بەتایبەتی کە ناتوانێت هیچ ئیشێکی ترکە تەنها پیشەی مامۆستایەتەکەی نەبێت چونکە مامۆستای زانکۆ ئەوە نییە کە دەوامی سەعات دوانزە تەواوی تر بەتاوێ مامۆستای زانکۆ دەوامی مەکتەبی هەیە دەوامی هەتا سەعات سێ تا سەعات چوار بەردەوامە ئیشرافی بەحسی تەلەباتە خۆی ئەبێت بەحسی زانستی بنووسێت لەبەر ئەوە تەواو سەرقاڵە زۆر باشە کاک دکتۆر ناچارە بۆ دابینکردنی بژێری خۆی هەوڵ باد دەرفەتێکی تر دەرازەیەکی تر بۆ خۆت دەبێتەوە کامش تاوان نییە هەرچەندە کە ئەمڕۆ وتەبێژی حکومەتی هەرێمی کوردستان ئەوە بە تاوان خستە قەڵەم ئەوە بیری خەڵک خستەوانەکە لە کاتی حەسار و لە کاتی ناڕەحەتیە خەڵکیەکان هەرێمی کوردستان چوبوونە دەرەوەی وڵات و یاشتەوەگە چاک بوو هاتەوە ئەیگاتە خەڵک ئەوە بژی خەڵک کە ژیانی نەبوو بەدە ژیانە ئینسان لە دنیا کە هاتێتە دنیا بۆ ئەوە بژی بەڵامێکی شەرەفمەندانە بژی بەڵێ زۆر سپاس سەرەتای خۆمان بکەین بۆ بەدوای ژیانی خۆمانە بڵین کابرا ئەگەر زۆر ناچار نەبێ ناڕازیە لە ئاوی ئیجە و چەندەها گەنج و لاومان بە عایلەیی بە لەناو ڕووباری ئاوی ئیجەدا خوێندکان و مەیتەکانە تا ئێستاش زۆربەیان بەدوای مەیتەکە ئەگەر مەیتەکانە نەبێتەوە کابرا بەدوای ژیانە ئەگەر بەڵام لە دەریا ئەمرێ بینیمان لە کەناڵەکانە چەندها کەس لەتاو بێمچەی لەتاو بێپارەی خۆی خوێندکانیان خۆی کوشت یانی زۆر سپاس کاک دکتۆر کاک دکتۆر زۆر سپاس ببوورە کاتمان نەما ئەگەر شوکری خان زۆر بە کورتی لە ماوەی نیو دەقەدا سەبارەت بەوەی کە چی بکرێ بەوەی کە پرۆسی خوێندن لە ساڵی داهاتوو پەکی نەکەوێ با
پیستا حکومتی حریم کردستان و کل سره تا خوی بلینی با مامستان و فرمانبرانی حریم کردستان دا لگل برزبونه و نرخی نوت و زیاد بونی دا هات پیدا سنو بکا پیستا او بلینی خوی زیب زیب کا و اوش با مامستان نفروشیتا و کمندالا پیج مرگو براستی حکومتی حریم کردستان پیستا جیانی پیج مرگو سرزم حولاتیان چاب کاتا و بزوترین کات ولامی داواکاری مامستان و یچیتی مامستان بدریتو چونکه او داواکاری اوان داواکاری چی روایه و ما فیچی سرطایی پیوسته بایان دابین بکره و حکمتی حریم کردستان پیوسته لما زیاتر حولاتیانی حریم کردستان هرسان و بیتاقد نکا چونکه پیموه خلچی حریم کردستان تاو بیتاقد با لما زیاتر تحملی نما بلا از دور سپاس ماوستا بلاون خیر پروسی سالی داتو قرز دکرت اگر حکومت خمی پرورده هی بیا پچینا که بلام خمی پرورده نه بیا بدایل برنو پچیه که بله زور سپاس بو میوانه برزکانم سپاس بو بینیرانی برز تا برنامه ایتر خواهتان لگفت